لە ڕۆژی جیهانی ئایدزدا لە بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی سیمینارێک بۆ هۆشیارکردنەوەی هاوڵاتیان لەم نەخۆشیە کوشندەیە بەڕێوەچوو. بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی دەڵێت نۆ حاڵەتی نەخۆشی ئایدز لە سلێمانی تۆمارکراوە و لەژێر چاودێری تەندروستی سلێمانیدان و چاودێری دەکرێن. دیارە بە دوو ڕێگە ئەکرێت ئەمە. ڕێگای دەستنیشانکردنی یەکەمیان ئیجباری پێڵێن، ئیجباری کە لەلایەن خۆمانەوە چەند ڕێگایەکمان گرتوێتە بەر بۆ دۆزینەوە. بەڵێ، بۆی چەند ڕێگایەکمان گرتوێتە بەر. یەکەمیان لە کلینیکی هاوسەرگیریا هەموو دوو کەسێک کە هاوسەرگیری تازە ئەکەن پشکنینیان بۆکەین بۆ هەردوو ڕێگەزەکە بۆی بزانین هەڵگری ڤایرۆسەکەن یاننا. ئەگەر خوانە خواسەیەکیشان هەڵگر بوو و کاتێ ئێمە ڕێوکارە تەندروستی و یاساییەکان ئەنجامەدەین، دوو هەموو کەسێکە نەشتەرگەری ئەکات مام ناوەند بێیان گەورە پێش نەشتەرگەریەکە بێ پشکنینی ڤایرۆسی بکا بۆ ئایدز. سێ، هەموو ئەو کارمەندانی لە شوێنە گشتیەکانە کارەکەن بۆ نمونە یانەکانی شەوانە مەساجەکان شوێنە مەترسیدارەکان کە کوڕوکچی گەنجیلەیە ئێمە پێشەوەی کار بکەن پشکنینیان بۆکەین و هەموو سێمانگجارێک دووبارەیەکەینەوە. وهەروەها ئێمە لە سنوورەکان و دایریەکمانێ بەڕێوەبەرایەتێکمانە پێڵێن نشینگە کە لە بنکەی تەندروستی تایە هەموو کەسێک کورد بێت یان بیانی کە دێتە ناوە پشکنینی بۆکەین بووی بزانین هەڵگری نەخۆشیەکەیە یان نا. ئەمساڵ لە شاری سلێمانی سێ حاڵەتی توشبوون بە نەخۆشی ئایدز تۆمارکراوە. لێپرسراوی هۆبەی نەخۆشی ئایدز لە خۆپاراستنی سلێمانی دەڵێت نزیکەی 1000 پشکنینیان ئەنجام داوە بۆ هاوڵاتیان و بە شێوەیەکی خۆبەخش لە دوانیوەڕۆیان و داوامی فەرمی کار دەکەن. دڵنیاییش دەدات کە ئەم کەسانەی پشکنین ئەنجام دەدەن ناو ژمارەی مۆبایلیان لێ وەرناگیرێت و ناوەکانیان پارێزراو دەبێت. ئەمساڵ سێ کەسمان هەبووە کە لە شاری سلێمانی کە لە کەیسە تازەکان کە پشکنینیان بۆ کراوە و دەرکەوتووە کە هەڵگری ڤایرۆسی HIV. هەر خەڵکی خۆمان خەڵکی شاری سلێمانی و وەڵامیتر تەحدید نەکراوە ئایا ئەمە لە شوێ توش بووە. وەکوو کورد بەڵێ بەڕگەز کردن و خەڵکی شاری سلێمانین یاخود دەوروبەری باڵێ هەموو شاری سلێمانی بە دەوروبەریەوە. ڕێگەکانی گواستنەوەی زیاتر لەوانەیە خۆی بینێتەوە کە بریناریە کە بێرە لەشە بێبتێ واتە ئەگەر ئامرازێک بەکاربێنی بۆ ئیشێکی تەندروستی یاخود تاتووکردن یاخود دەرزیلیان یاخود دان هەڵکێشان یان هەر ئەمەلیاتێک یان دوورینەوەیەک لە لەشە کە بێتە هۆی خوێنبەربوون ئەمانە هەمووی هۆکارن بۆ گواستنەوەی ئەبێ ئەو کەسانە دوورکەونەوە لەو شوێنانی کە مەترسیدارن. ڕۆژی یەکی کانونی یەکەم وەکو ڕۆژی جیهانی نەخۆشی ئایدز دەستنیشان کراوە. پزیشکان هۆشداری دەدەن کە هاوڵاتیان دوور بکەونەوە لەو هۆکارانەی دەبێتە هۆی توشبوون بە نەخۆشی ئایدز. بەپێی ئاماری ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکانیش لە سەرتاسەری جیهاندا 38 ملیۆن کەس هەڵگری ڤایرۆسی HIV و لە ساڵی 2018 23 ملیۆن کەس خزمەتگوزاری تەندروستیان پێشکەش کراوە.